کە ساڵانی پێشووتر تەبان کە بودجە دانرا لەسەر ئەو بودجەی کە تەخسیس ئەکرا، تەرخان ئەکرا، ئەو پڕۆژانەی لەسەر جێبەجێ ئەکرا، بەڵام لە دوای قەیرانەکەوە زیاتر ئیعتیماد کراوەتە سەر دوو سێ خاڵ، یەکێکیان داهاتی شارەوانی خۆی کە داهاتی هەیە 17% داهاتەکە ئەگەڕێتەوە بۆ شارەوانی، لەگەڵ داهاتێکی کەمان هەیە لەسەر فرۆشتنی زەوی کە زەوی ڕوکن و نایابەکان لەبەرەوە وردە وردە فرۆشراوە و لەسەر داواکاری خەڵک فرۆشراوە و ئەمەش داهاتێکی پەیا کردووە و ئەو داهاتە بیزات تەحدید کراوە کە بەکارهێنرێتەوە بۆ پڕۆژەکانی خزمەتگوزاری. پڕۆژەی خزمەتگوزاری جەنابتان ئەزانن ئاگادارن بریتیە لە ئاو و ئاوەڕۆ و تێکەڵە ڕێژکردن و جادە و ڕێگا و ئەو نەوعە شتانە، بەڵام پڕۆژەی وەکو پڕۆژەی گەورە نا. وە داهاتێکی تریش هەیە کە ئەگەر لە شوێنێکەوە تەرخانکردنە بۆ بکرێ بۆ پڕۆژەیەک بۆ شتێک مەسەلەن بۆ نمونە ئێستا کۆکردنەوەی پاکردنەوەی خۆڵ و خاشاک بۆ نمونە ئەو بودجەی بۆ تەرخانەکرێ بۆ نمونە ئاودانی بلوار و باخچەکان پرۆژە ئەو پرۆژانە هەر بودجەی بۆ تەرخانەکرێ بەڵام بچوکەکان لەسەر ئەو دوو داهاتەی تر تۆ توانی کاری لەسەر کەی تەبان بودجەی ئاساییش هەیە لە هەموو دایرەیەکا بودجەی ئاساییش کەمێکمان هەیە کە مانگانە تۆ ئەتوانی بۆ هەنێک پرۆژەی بچوک و سیانە کردن تۆ بەکاری بێنی. دەست بەکار بوون لە جادەی 100 مەتریا یەکێکە لەوانە، چونکە تەبان خۆتزانن پرۆژەیەکی گەورەیە و پارەیەکی زۆری ئەوێ، ئەوە یەکێکە لەو پرۆژانەی بەڵێ وەکو ئینشەڵا ئەمساڵ ئەچێتە بواری جێبەجێ کردنەوە. گرنگی پرۆژەکە، ئەو پرۆژەیەکی زۆر ستراتیجیە بۆ شاری سلێمانی، چونکە ئەرکێکی گەورە، قەڵەباڵغیەکی گەورە لە سەر هەم ڕێگەوبانەکانی شاری سلێمانی و ناو شاری سلێمانی لە کۆڵ ئەکاتەوە، هەروەها قەڵەباڵغیەکی زۆریش دوورەخاتەوە لە شاری سلێمانی.